بەراتە شەوی نەقڵ و نەباتە ئەوان مناڵان نەگاڕن دەست لە دەرگا دەنێن. ناو چییە؟ وڵا شادیە. من داریا. تۆ ناو چییە؟ داریا. داریا ئەمشۆ بەراتی کێش جگرێتان کۆ کردێتەوە؟ ئەرە وەڵا. ئەم کارتۆنە چیە پێت؟ وەڵا بەراتیگەی خۆشمان کردووە. ئەو هەموو جگرێتە؟ ئەرە وەڵا هەو جگرێت و مەسە سێ و پارەیە و. چی خۆشی تایە؟ وەڵا شتی زۆر خۆشی تێیە. چەند ماڵ گەڕان؟ وەڵا زۆر زۆر گەڕاین. زۆر زۆر گەڕاین. ئەی تۆ چەندێک کۆ کردۆتەوە؟ وەڵا ئەم یەک. بە عەلاگە کۆ یەکەنەوە؟ ئەرە وەڵا. ئەی ماشەڵاتان لێ بێ. تۆش هەر وای؟ ئەرە وەڵا. بەڵێ. تا چەند دڵخۆشن کە ماڵەکان جگرێتان بەسەرا دابەشەکەن؟ وەڵا زۆر. زۆر دڵخۆشن؟ ئەرە وەڵا. بەچی زۆر دڵخۆش بوون؟ وەڵا بە چکلێت پارە و ئەمانە. زۆرترین پارە کۆتان کردووە چەندتان کۆ کردووەتەوە؟ وەڵای من دەوەنە گوناح بووم 250 مان کرد. وەڵا هەر چۆن جاوم ئەو ماڵە چۆن جێدا پێمان وتاو. ئەی جگرێتی خۆشتان خوارد؟ وەڵا هێشتا نیشمان نەخواردووە هەر کۆیەکەین. ئەی تۆ؟ وەڵا من یەک دانە خوارد. حەزت لە نوقڵە یان جگلێت؟ وەڵا جگلێت. بەرات خۆشە؟ ئەرە وەڵا. چەند گەڕەک گەڕان؟ وەڵا زۆر زۆر گەڕاین ڕۆشین دەشتەکە گەڕاین ئەم گەڕەکانەش گەڕاین. مانوو نەبوون؟ ناوەڵا. بەردەوامە بن لە گەڕان؟ ئەرە وەڵا. کارتۆنەکە پڕەکەی؟ ئەرە وەڵا. بەتەمای. بەتەمانی تا پڕی نەکەی نەڕۆیتەوە. ئەرە وەڵا. ئەبێ پڕ پڕیکەی. ئەبێ پڕ پڕیکە. ئەرە وەڵا. هەتا پڕی نەکەی نابی ناڕۆی. گەڕاوی جگلێتت کۆ کردەوە؟ بەڵێ. چەند جگلێتت کۆ کردەوە؟ زۆرم کۆ کردەوە نازانم چەند دانەم کۆ کردەوە. جگلێتت زۆر خوارد؟ دوو سێ دانەم خوارد. ئەبێ زۆر بخۆی نا کەم بخۆین؟ کەم. بۆچی؟ ددانمان ئازاری پێ ئەکا. ئافەرم. چەند کۆڵان گەڕاوی؟ چوار پێنج کۆڵان. هەر خۆت گەڕاوی یان هاوڕێکانت؟ لەگەڵ هاوڕێکانما. کە ئەڕۆیتە ماڵەکان چەند جگلێت هەڵەگری؟ یا یەک یا دوو. بۆچی یەک یان یەک یا دوو؟ ئاخر عەیبە. عەیبە؟ دووەکەش ئەگەر هەڵیگرم خۆیان زۆرم لێ ئەکەن.